برینداری گشت کاروان نامیشه امریکای شیدان و بامده بونی کسوکاری و جماره که زوری دانشتوان نوچکل لگورستان رحیمه و بخاک سپردرا شهید کریم زوجاوه خارمانی شیدی که زکانی پیشمرگی کردستان بو کل دوی نو ساعت شار کردن دش با تیرورستانی داعش و چول نکردنی سنگرکی بریندار دبیتو امروش دو مالاوی لگلکی ویچتی که کردو میجوی که پرلا قربانی دان و سروری خستا سر خرمانی میجو پرلا شانازی و قربانی که ویچتی و کاروانی خواتو تیکوشانی بخن آلکی بو شێوەیە کە سوکاری شەهیدانی پێشمەرگا هەڵوێستی خۆیان دەردەبڕن کاتێک ڕۆڵەکەیان بە خاک دەستپێدرێت و بەڵێن بۆ بەردەوامی دانی ڕێبازەکەی یەکێتی و سەرۆکمام جەلال دووپات دەکەنەوە پێشمەرگە و تێکۆشەرێکی دیکەی ڕێگای ئازادی کورد و کوردستان و خاوەن مێژوویەکی پڕ لە شانازی و کە سوکاری سەربەرز و ڕێگا و ڕێبازەکەی ڕۆڵە و یەکێتیەکەیان و سەرۆکمام جەلال هەرگیز ڕێگا نادەن تاریکپەرستان جەهالەت و داگیرکەرانی خاک و نیشتیمان لە شارەکەمان نزیک ببنەوە من خێزانی کەریم سەمینم مەمنونم لە ئەم ڕێگایە گرت و خۆی ئەمەی وایست خۆی ئەمەی وایست وتمی لە پێناو یەکێتی خۆم هەردانم زۆر مەمنون ئەو خوایم ماڵم ناڵم بە فیدای یەکێتی نیشتیمانی کوردستانم ئەو تە کوڕێکشم دانا کوڕێکترشم ماوە لە پێناوی خۆمادانی زۆر مەمنون وەکوو ڕەشەید یەکجێ شانازیە بۆ من کە باوکم بم کات ئەوە ڕۆی نێردەسی گەڵاوی ئێرهاب بگاتە کەرکووک و داعشان دەستیان بگاتە کەرکووک بۆ خۆم بریندارم ئینشەڵا لەم زوانە چاکەمەوە گەمە بەرەکانی جەنگ تۆڵەی باوکم ەکەمەوە ئەلێم کەریم جان سوێن بە خوێنەکەت ڕێبازەکەت بەرنادێن یاخود ئێمەش دێن بۆ لاتی و یا ئاڵای ڕێبازەکەت لە دواسنووری کوردستانە چەقێنی شەهیدی قارەمان کەریم جەوەجەوە ئەو پێشمەرگەیە بوو دوای نۆ سەعات لە شەڕی دژ بە داعش سەنگەری چۆڵ نەکات و تا بریندار دەبێت لە دوای یانزە ڕۆژ لە برینداری بەرە بەیانی ٢٤ ئادار گەیشتە کاروانی نەمران و سەروەریەکی دیکەی پڕ لە قوربانیدان و سەروەری خستە سەر خەرمانی مێژووی پڕ لە شانازی و قوربانیەکی یەکێتی و کاروانی خەبات و تێکۆشانی بە خوێنی ئاڵاکەی ئێمە وەکو خانەوادەی کەریم شەهید کەریم زەوەجەوە شەهید کەریم زەوەجەوە شەهید نەبووە هەمیشە زندووە ئێمە ئامادەین بە خاک و نیشتیمان و خاکی پیرۆزی کەرکووک بپارێزین بە خوێنی خۆمان بە جەستەی خۆمان خاکی کەرکووک بپارێزین بەڵێن و بادەکەینەوە واز ئەلەو سەنگەرە نایانین ئەو سەنگەرە هەت ئەتەوتیرەکەین ئێمە هەلەو سەنگەرە ئەجەنگین ئێمە ئەنسبەت خۆمانەوە عەشیرەتێکین کامل هەموومان لەوبەری ئەجەنگێن ئینشاءەڵا خوێنشی بەزەح ناڕوە کەریم هەرەوە نەبوو پێشمەرگە بێ لای من کەریم بەڵکو برام بوو کەسم بوو پێشتی زۆر قارەمان بوو بەڕاستی بەڕاستی ئەوەی هەرچی من بۆ کەریم بڵێم و هەرچی مەحتێشی بکەم هێشتان کەمە بەڕاستی پیاو بوو بەڕاستی پێشمەرگە بوو بەڕاستی خۆبەخش بوو بەڕاستی کوڕ بوو کوڕی گۆبەند بوو کەریم کەریم سەمین فەقێ ناسراوە بە کەریم جەوەجەوە لە ساڵی ١٩٧٠ لە گوندی جەوەجەوەی ناحی شوان چاوی بە دنیا هەڵهێناوە لە ساڵی ١٩٩١ بووەتە پێشمەرگە لە ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بەشداری چەندین شەڕی کردووە لە پێناو پاراستنی خاچی کوردستان و بەشداری زۆربەی نەبەردیەکانی دژ بە داعشی کردووە لە ڕۆژی ١٣ ئادار لە گوندی سەید خەڵەف دوای نۆ کاتژمێر لە بەرگریکردن بریندار دەبێت و لە ڕۆژی ٢٤ ئاداردا دەگاتە کاروانی نەمران لە دوای خۆشی سێ کوڕ و ٤ کچی بۆ نیشتیمانەکەی بەجێهێشتووە پای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک پێشمەرگی سەرجەم شار و شارۆچکەکانی دیکەی